پارتی کاتی دەستپێکردنی گفتوگۆی پێکهێنانی حکوومەت ئاشکرا دەکات و وردەکاری نوێش لەبارەی کابینەی نوێ دەخاتەڕوو. عێراق دەست بە دابەشکردنی مووچەی مانگی 11 دەکات و هەرێمیش ئەمڕۆ لیستی مووچەی مانگی دەی بۆ بەغدا نارد. ئەمریکا هۆشداری بە ئێران دەدات و دەڵێت ئیتر ناتوانین ڕێگری لە ئیسرائیل بکەین. ئەشواق جاف ئەندامی ئەنجوومەنی ناوەندی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند، دوای ئەوەی ئەنجامی کۆتایی هەڵبژاردن لە بەغدا پەسەند کرا، دەست دەکەن بە گفتوگۆکانی پێکهێنانی حکوومەتی نوێ. ناوبراو ڕاشیگەیاند، سەردانی هەموو لایەنەکان دەکەن بۆ پێکهێنانی حکوومەت، جەختیشی لەوە کردەوە، کاندیدی ئەوان بۆ پێکهێنانی کابینەی دەیەم مەسرور بارزانییە. جێی باسە بەر لە هەڵبژاردن یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند، تێبینی زۆریان لەسەر ئەدای مەسرور بارزانی هەیە، بۆیە نایانەوێت سەرۆکایەتی هیچ کابینەیەکی دیکە بکەن. وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی هەرێم ڕایگەیاند، ئەمڕۆ یەکشەممە لیستی مووچەی مانگی دەی فەرمانبەران و مووچەخۆرانی هەرێم لەلایەن نوێنەری وەزارەتەکەوە ڕادەستی بەڕێوەبەرایەتی گشتی ژمێرکاری لە وەزارەتی دارایی فیدراڵ کرا. جێی باسە سەرچاوەیەکی باڵاش لە وەزارەتی دارایی عێراق ڕایگەیاند، ئەمڕۆ هیچ پرۆسەیەکی وردبینی لە لیستی تەواوکارییەکەی هەرێمی کوردستان ناکرێت و سبەی دووشەممە ئەم پرۆسەیە ئەنجام دەدرێت. بەڵام پرۆسەی وردبینی بۆ ئەو لیستە کراوە کە هەفتەی پێشوو لەلایەن حکوومەتی هەرێمەوە ڕادەستی وەزارەتی دارایی کرابوو. ئەوە لە کاتێکدایە هەفتەی ڕابردوو حکوومەتی هەرێم لیستی مووچەی مانگی دەی فەرمانبەرانی ڕەوانەی بەغدا کرد، بەڵام بەهۆی هەبوونی کێشە لە لیستەکە، وەزارەتی دارایی عێراق لیستەکەی بۆ وەزارەتی دارایی هەرێم ناردەوە. بەگوێرەی هەواڵێکی پێگەی ئەکسیۆسی ئەمریکی کە لە زاری دوو بەرپرسی ئەمریکا و ئیسرائیلەوە بڵاوی کردۆتەوە، ئەمریکا لە چەند ڕۆژی ڕابردوودا هۆشداری داوە بە ئێران لە ئەگەری هێرشکردنە سەر ئیسرائیل و پێی ڕاگەیاندووە ئەگەر ئەو کارە ڕوو بدات ناتوانێت ڕێگری لە ئیسرائیل بکات بۆ ئەوەی سەر لە نوێ هێرش نەکاتەوە سەر تاران. بە وتەی بەرپرسێکی ئەمریکی، پەیامەکە ڕاستەخۆ گەیەندراوەتەوە بە ئێران، ئەوەش پرسێکی سەرنجڕاکێشە، چونکە پەیوەندییەکی لەم جۆرە بە دەگمەن ئاشکرا دەکرێت. پێشتر پێگەی ئەکسیۆس لە زاری هەواڵگریی ئیسرائیلەوە بڵاویکردەوە، ئێران خۆی بۆهێرشکردنە سەر ئیسرائیل ئامادە دەکات، ڕەنگە پێش هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا هێرشەکە بکات.